سەبارەت بە پەیوەندی مێژوویەکانی بەریتانیا و هەروەها کورد لە میوانەکەم بپرسم بەڕێز دکتر هاوژین عومەر پسپۆڕی پەیوەندیە نێودەوڵەتیەکان لەگەڵم دەبێت لەگەڵ بەڕێزیان زیاتر سەبارەت بم بابەتە قسە دەکەم دکتر هاوژین هەر لە کۆبوونەوەی لەگەڵ بۆریس جۆنسن سەرۆکی حکوومەتی یارمی کوردستان بەڕێز مەسرور بارزانی ئاماژەی بەوە کرد ئێمە لێرەین بۆی کە باس لە بەرژەوەندیە مێژووی و هاوبەشەکانمان لەگەڵ بەریتانیا بکەین کورد لەگەڵ بەریتانیا چ بەرژەوەندیەکی مێژووی و هاوبەشی هەیە بەڵێ ئەو کاتتان باش بێگومان پەیوەندیەکانی هەرێمی کوردستان لە ئاسی دیبلۆماسی زیاتر لە سێ دەیەیە یعنی دەستی پێکردیە سەرەتاکانی بۆ سەرەتای نەوەتەکانی سەدەی ڕابردوو دەگەڕێتەوە لە هەشتایەکان لە کۆتایی هەشتایەکان و بە شێوەیەک لە شێوەکان ئەو پەیوەندیانە هەبوو بەڵام ئەو پەیوەندیانە زیاتر لەسەر ئەساسی مؤسساتی نەبوو بەڵکو زیاتر لەسەر ئەساسی پەیوەندی پارتە سیاسی کوردیەکان بوو بەڵام دواتر دوای راپەڕینی گەلی کوردستان لە 91 و هەروەها دواتریش پێکهێنانی پەرلەمان و هەروەها هەڵبژاردنی پەرلەمان و پێکهێنانی حکوومەتی هەرێمی کوردستان ئەو پەیوەندیانە چۆ قۆناغێکی ترەوە گروتینی زیاتر هەروەها تۆکمەیی و بەهێزبوونی زیاتری بەخۆیەوە بینی کەواتە زیاتر لە 30 ساڵە ئەو پەیوەندیانە دەستی پێکردیە خاڵی وەچەرخان لەو پەیوەندیانە پەیوەندی نێوان هەرێمی کوردستان و حکومەتی بەریتانیا خۆی لەو پشتگیریە دەبینێتەوە کە سەرۆکوەزیرانی پێشووتری بەریتانیا جۆن مێجەر پشتگیریەکی زۆری لە بڕیاری نێونەتەوەی کە لە ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی لە ساڵی 1991 دەرچوو دەربارەی نۆفلای زۆن کە بەریتانیا و جۆن مێجەر سەرۆکوەزیرانی پێشووتری بەریتانیا ڕۆڵێکی زۆر محوری بینی هەروەها دواتر ئەگەر قۆناغبەندی دۆ بکەین دەبینین دواتریش ئەو پەیوەندیانە ئاقار و شێوازی تری وەرگرت بە تایبەتی دواتر لە ئەوی مرۆییەوە لە سەردەمی حسارەی ئیقتصادی لەسەر عێراق و ئەو چەند حسارەی ئەو ئابلوقەی کە لەسەر هەرێمی کوردستان بوو دیسان بەریتانیەکان لە ڕێگەی کۆمەڵێک ڕێکخراوی ئێنجیئۆ دعم و پشتگیری هاریکاری مرۆیی زۆریان بۆ گەلی کوردستان کرد هەروەها لە کۆچرەوە ملیۆنەکەی ساڵی 1991 دیسان بە هەمان شێوە لە ڕووی ئینسانیەوە بەریتانیەکان ڕۆڵیان بینی هەروەها ئەگە بەردەوام بین لە باسکردن لەو قۆناغە مێژوویانە ئیتر قۆناغێکی ترمان هەیە کە زۆر گرنگە ئەویش دوای ڕووخانی ڕژیم باسە لە نیسانی 2003 و هەروەها دواتر دانان و هەروەها ڕاپرسیکردن لەسەر دەستوری عێراق وە پێکهێنانی حکوومەتی ئەو کاتی عێراق لە 2006 لەو کاتەوە پەیوەندیەکان زیاتر چۆچی قۆناغی تری وەرگرت بەهێزتر بوو و هەروەها دواتریش گەیشتە ئەو ئاستەی کە بەریتانیا وەک وڵاتێکی زلهێز و ئەندام لە ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی و هەروەها ئەندام لە ناتۆ و ئەندام لە G20 و ئەندام لە G8 و لە کۆمەڵێک ڕێکخراوی بازرگانی وەکو بازرگانی نێودەوڵەتی و منظەمەیتی کە ئەندامە لەوانە دەبینین ئێستا چی هەیە لە هەرێمی کوردستان قونسوڵخانەی هەیە لە شاری هەولێر و هەروەها لە ساڵی 2014 دوای ئەوەی کە داعش توانی دەسەڵات یعنی پانتایی دەسەڵاتی خۆی لە سووریا و لە عێراق بەشێکی زۆر لە عێراق داگیر بکات و هەروەها گەف و هەڕەشە و هێرشی کردە سەر هەرێمی کوردستانی دیسان دەبینین بەریتانیەکان ئەزاریان وەکو هاوپەیمانیەتێک داخلی چ دەبن داخلی هاوپەیمانیەتێک دەبن بۆ پشتگیریکردن لە گەری کوردستان و هەروەها پشتگیریکردن لە گەلانی عێراق و پشتگیریکردن لە حکوومەتی هەرێمی کوردستان لەو شەڕە نێودەوڵەتی کە ئەو کات دژی داعش یعنی بەرپا بوو لە ئاستی نێودەوڵەت لە هەمان کاتدا بەریتانیەکان لە ئاستی وەزارەتی پێشمەرگەش ڕۆلیان هەبوو ئێستا دەبینین یەک لەو زلهێزە یەک وڵاتانە نەکە زۆر جەخر لە سەرپرسی ریفۆرم دەکەن لە وەزارەتی پێشمەرگەی حکوومەتی هەرێمی کوردستان و هەروەها خێراکردن یەکگرتنەوەی هەردوو یەکەی 70 و 80 لە وەزارەتی پێشمەرگە باشە دکتۆر هاوژین ئەوەی کە ئێستا بۆ وڵاتانی دنیا سەلمێنراوە ئەوەیە کە بەریتانیا پێگەیەکی بەهێزی هەیە لە ئاستی وڵاتانی لە کۆمەڵگەی نێودەوڵەتیدا و هەر گۆڕانکاریەک کە لە ناوچەکە ڕووبدات بەتایبەتی بەبێ بەشداریکردنی بەریتانیا نابێت و هەرێمی کوردستانیش بە هەمان شێوە دەڕوانێتە ئەو پێگە دیبلۆماسیەی کە لەگەڵ بەریتانیا هەیەتی پێتان وایە بەریتانیا بە پێچەوانەوە یا بڵین لەلایەکی دیکەەوە چۆن دەڕوانێتە پێگەی هەرێمی کوردستان ئەم پەیوەندیانە چۆن دەتوانن هاوسەنگی نێوان پەیوەندیەکانی هەرێمی کوردستان لەگەڵ وڵاتانی تر هاوکات لەگەڵ بەریتانیا ڕابگرن بەڵێ ڕاستیدا پرسیارێکی
گرینگا خوی یعنی بانکیش کردنی برای سروشی حکومتی هریمی کردستان و اوشان دبوشی و رسمی خوی دلاله لسده که دلاله دی یکمین یعنی لعمق یعنی قولای پیوندی دبلوماسی و یعنی هریمی کردستان و حکومتی هریمی کردستان به طیبتی که بیدین و هروها حکومتی بریتانیا دکا للایتی تید هروها للایتی آماجه با پیگه هرمی کردستان لناوچه که لناوچه چی گرم و هستیاری دنیا دا که ناوچه روشالاتی ناوراستا هروها رولی هرمی کردستان و رول حکومتی هرمی کردستان و او کابینه لچه لو باردخ اقلیمی که لعاستی چه روده دا لعاستی اقلیمی روده دا بتعبتی لروشالاتی ناوراست و هروها اوش من لبیر نچه که دیسان او پیوندیانا او سردانه برای سروش حکومتی هریمی کردستان لانو ساتی چی زور گرینگو دجواری نوخویی لعاست عراقو هروها لعاست اقلیمی و لعاست نیو دولتیش ده لعاست نیو دولتی وکو همو من دبینین گران کاری دراماتی که زور خیره لمنظومه علاقات دولی و هروها سیستمی جهانی ده هی بهوی او هرشی که هرش سربازی ترچه یعن عفو روسیا با سر اوکرانیا و هر وحال همان کاتیتا لعاسی ناخوی عراقیش استا عراق لتنگجه چی سیاسی گوره ده و هر وحال لتنگجه چی حتاراده یاسایی ده اویش به هوی ناکو چی لاینا سیاسی کانی عراق بتایبتی مالیشی ایلا پیکنانی حکومتی نوی عراقواتا لهمو او سونگانو به هوی او باردوخ اقلیمی که هشلا ناوچکا مسئله شری یمن و هر وحال ليبيا و باردوخي سوريا و باردوخي او با همو ملف نووي ايران همو اوانا هاوكاتن لقل سرداني بريس سروچي حكمتي هرمي كردستان لم باردوخا غيرمان نيوخوي و اقليمي و نيو دولتي كهر زور باشا اگر باس لا او روداوانا بكين كلا هرمي كردستان روي داو رولي بريتانيا ببينينج قل لوي كلا سالي نو دويك جنابت باس لي وكرد لدوار روداوکانی 16 اکتبر 2017 وزیر دروی بریتانیا لپرلمانی بریتانیا پرسیاری لباره کرده ولی دکرید. دلید که هریمی کردستان و کرد با راگرتنی هاوستانگی و بشارستانی بونی عراق زور گرنگن. اما تیروانینی بریتانیا برانبر به هریمی کردستان دردخات. تا چند هریمی کردستان هولی داوه او پیگه به هز استراتژی خوی لنوچکل عراق و برانبر به ولاتانی دروش بپارزید که بمشی ویا باسیلی و دکرید. بله. اگر تماشاب کن لسه اسی پیوندیا نیو دولتی و دبلوماسی و اقلیمی کانی او کابینه حکومتی هرمی کردستان دبینین لا یک لا خاله هر گرینگ کانی اجندای او کابینه نیو حکومتی هرمی کردستان برودان و هروها بایغدان زیاتر بو بسرسه با پیوندی نیو دولتی و پیوندی دبلوماسی کانی حکومتی هرمی کردستان و هرون لمروانگو بینی من که برای سروچی حکومت کمالک سردانیان کمالک جمزول و بزافت دیپلماسی مکوکی یک لدوایی چی انجام دا هم لعاسی ولاتانی کنداو هم لعاسی ولاتانی حوسی هریمی کردستان ترچیا هم لعاسی ولاتانی اروپا و اندام نیچیتی اروپا و هر وحا بجداری کردن لکمالک کاربندی گوری عبوری جهانی همو امانه همو امانه آماجن با اوی که حکمتی هریمی کردستان با ایخیشی لغاد بدر گرینگ با مسئله پیوندی نیو دولتی کنده دا بتایبتی لگل اولاتانی که مؤثیرن کاریگرن لرسم کردن و لگوران کاری کردن یعن لهمو کردنی سیاستی نیو دولتی بتایبتی لباردوخ استادا که بار سیاستی نیو دولتی منظومه پیوندی نیو دولتی کن لقوناغی چی خیرای گوران کاری دا اوی دوای هرشی روسیا بسر اوکرانیا او باردوخ نیو دولتی لعاسی پیوندی نیو دولتی کان هبو بیگو من او ایسا او دوی ها کتای هاتنی او شرب و شیوی نامینیتن کواتا اوانا همو درک کردنا بس درک کردنا لان حکمتی هریمی کردستان و لعاس نیو دولتی که که او پیوندیانا پیوندی چنا پیوندی گرین کن برودانیان بتایبتی ولاتی چی وکو چی وکو با بریتانیا که باس مانکر گرینجا که کلویا پیشتری اندام بولی چی تی اروپا
هروها اندامي انجمني اسايش نيو دولتي اندام لا جي بيز اندام لا جهاز اندام لا منظمه تجاري عالمي بانك دولي لا كومل مؤسساتي دولي وحمد زي اوانه زيكلوانس بريطانيا خوي حضور شي غورو ما ودريجي العراق حب وبديان صار كولونيال عراقي كليا لري فكروا لري تيجيشتن لا واقع العراق لواقع ناوتكا دتوانين برين لهر ولاتي شي ديكيز الهيز تيجيشتو تر لبو لبو نفسيتو سايكوي جلاني ناوتكو هروها باردوخي ناوتكا بدي قطر باش دكتور هاوجين اگر بكرتيش ولا ام بديتو سبارت با برسي تيرور حسب كان كيس تهر مترسي كان العراق ما ولا ناوتش كردستان كانش بهمان شو وبريطانيا دوام ولاتي غوري هاوبيماني نيو دولاتي دجي دا عشو هرم كردستانش وكو هاوبيماني كي اوان لا 2014 سيف ذكريت امستردان انا تاچند گرینگ دبن بو هاوكاري كرني زياتري پيشمرگ چاك سازي كان كبريطانيا شرولي هبوتي دا پيشوازي لم هنگاوانا لكابيني نوي حكومه يارمي كردستان دكات بله بگومان او سردانه یعنی له همور وک او نقله تنها پرسیتیرول بل کله پرسی بازرگانی له پرسی و برهنان زیات کړي نجماري کمپانیا کان اوانی واری و برهنان له هریم کلدستان اوانی بریتانیا هر والا استی تبادل الگوری روشنبيري و هر وا اخویندنی قطابیانی کله درلو بوارانش دیسانسی هه کاریګری هه چې ځای پتو کړي له سیاسي کې بلان دیسان لا او وک جناب د اماجت پیدا بریتانیا رول چې عالي هو رولش كاريري هو ولا محاربة كردني داعش محاربة كردني تيرور هروها إسلامي راديكال لنا وتسي روشالاتي ناورات ودي تيشمان يعني لما هو رابردو زورش الجيرانا دعمي لوجستي دعمي معنوي لروي التدريب لروي تدريب كردن وهروها لروي تسليح بروتسا كردني بيزي بيج مرقي كردستان هبوا ولإستاج دا يعني داعش وهذا راديكال إسلامي كان يتلى ناوتا كذا هيستا هر قفو هيستا هر تهديد لسر استقرار ولسر آسايشي ناوتا كو لسر آسايشي جيهان بيقومان ناس قام جيري هروها قفي أو هذا تيرورستان لسر روشالاتي ناوراس ولسر عراق ناوتا كا بشيويق لشيوان تهديد شلبو قولاي امنو اسايج لا اوروبا بويا بريطانيا لم روانغي و بيموايا تمشاي تصدق ابي تمشاي بيغي هريمي كردستان وعراق دكاتن لا مساله محاربه دا عجبتها بتي بيني ما كهزي بيج مغي كردستان رو زور ريادي زور بهيزي هبو لبر بريزدانوي داعش وداعش هو وي كما اسطوري داعش دا دندرا بهوي اوب جيريانا وهروا بهوي معنويات وبهوي خبري هزي بيج مغي كردستان لو زور شرانه تو اندرا لا داعش تبكري يعني لاواز بكري وباشا كشيبي بكري وناوتا شارع غوركاني وكو مسلو دور بري تكريتو اني لي دور بري كركوشي لي باك بكريتو بلا بارز دكتور هاوجين عمر بسبوري بيوان ديانو دولتي كان زور سباس كالهولير ولا